ئەمە ڕوو بە پێویستمانزانی برادرانی هەدەف بەسەرکەینەوە سەرچیان لێدەین وەکو حزبی شوعی لەبەرەوەی گەلی کورد لە باکوور بە پرۆسەکی زۆر چارەنووسساز و قڕزدا تێپەڕی کە پرۆسەی هەڵبژاردن بوو هەڵبژاردنیش ئەمە هەموو دەزانین لە دەوڵەتی تورکیا و لەگەر حکومەتێکی دیکتاتۆری وەکو ئۆردۆگان کە هیچ بوارێکی بۆ تێکۆشانی گەلان بە شکلێکی مەدەنی نەهێشتیتەوە گەلی کورد لە باکوور نوێنەرەکانیان هەدەب کە چوونە ئەو پرۆسەیە توانیان سەرکەوتنەکی بە نەزەریمە توانیان سەرکەوتنەکی زۆر باش بەدەست بهێنن کە بەشێکی زۆر لە شارەوانەکانیان بەدەستهێنا ڕەغمی ئەو زەختە زۆرەی کە لەسەر گەلی کورد بوو لە ڕاگواستنی لە گرتن زۆرینەی زۆری چالاگوان و سیاسیەکانی برادرانی هەدەب لە سزنە زۆربەی سەرکردەکان لە سزن ئاخرینە مەجای تێکۆشان لە ڕێی بانگەشەی هەڵبژاردن لە ڕێگەی ڕاگەیانەکانیان لێ قەدەغە کرا هەموو ڕێگایەکیان بربەستەچیان لۆ دروست کرا ڕەغمی ئەوەش ئیرادەی کورد بە یەکگرتوویی بەو ئیرادە و هەستە نەتەوەی بەرز و هەستە تێکۆشانەی کە هەیەیان بوو و ئەلبەتە بەو فەنە ممکینانەی توانرا لەوێن دەرێ پەیڕەو بکرێت لە تورکیا توانیان سەرکەوتنی زۆر باش بدەن دەرسێک بە دیکتاتۆرەکانی دنیا بە تایبەتی ئۆردۆگان دابدەن کە ئۆردۆگان لە شارە گەورەکانی ئەنقەرە و ئەستەمبۆڵ و ئەوانە پاشەکشە بکە شکست بهێنی دەرسەکە بۆ هەموو دیکتاتۆرەکانی ناوچەکەش کە ناتوانانی هەتا سەر دژمناتی ئیرادەی گەلەکەن بۆیە ئێمەش سەرکەوتنی برادرانی هەدەپ و کورد لە باکوور بە سەرکەوتنی خۆمان وەکو حزبی شوعی دەزانین زۆر پێی دڵخۆشین و بەو مناسبە هاتین پیرۆزباییمان لێکردن و هیوای سەرکەوتنمان بۆ خواستن و